دەستپێکی ساڵی نوێی خوێندن لە کەرکووک بۆ خوێندنی کوردی دەستپێکێکی خۆش بوو، چونکە دووبارە متمانەی هاوڵاتیانی پارێزگاکی بۆ گەڕایەوە. ساڵی ڕابردوو خوێندنی کوردی 102,000 قوتابی هەبوو، بەڵام ئەمساڵ ژمارەکە هەڵکشاوە بۆ 105,000 و قوتابیانی پۆل یەکیش 2,000یان زیاترە لە پار. ڕۆژانە زیاد لە 8 تەلەبە، 10 تەلەبە تا 12 تەلەبە لە خوێندنی عەرەبی دەگەڕێن و خوێندنی کوردی. ئەمەش بۆ هۆکاری ئەوەیە یەکەم خوێندنی کوردی زمانی شیرینی دایکیانە، دووەم ئێمە بایەخێکی زۆر بە پرۆگرامە دەین و تەواوکردنی پرۆگرامە دەین و لە تاقیکردنەوەکانی وەزاری قوتابی خوێندکاری خوێندنی کوردی پێشەنگ بوون. هۆکارەکان زۆرن بۆ گەڕانەوەی دانیشتوانی کوردی کەرکووک بۆ لای خوێندن بە زمانی دایک، بەڵام سەرەکی ترینیان بەرزی ئاستی پرۆگرامەکانی خوێندن و باشتر فێربوونی قوتابیەکانە بەو زمانەی لە ماڵەوە قسەی پێ دەکەن. والله هر کس به زمان دایی خوی بخیرنه براستی یعنی سرکوتوه بیا طبعا سمن منالا کانم چوار منالم دراسه کردیه یک منالم دراسه عربیه او منالی که دراسه عربیه تو زمان دیو تیریویه لبرای زمانی جایه هلاکتی زیادتره بلان به زمانی کردی خود بخیرنی طبعا گشا عدی سرکوتوه بیه اگه تا امان زد. ماموستانی خویندنی کردی لکرکوک لهمان او دوخدان که بغداد با مچخورانی هرمی کردستانی دروست کردووە. موچای ئەندوا کەوتووە و گوزارانیان خراپە، بەڵام پابەند بوونە نەتەوەیەکە ڕێگرە لەوەی کارێک بکەن منداڵانی کورد لە خوێندن بە زمانی دایکیان بێبەش بن. بێگومان ئێمەش وەکو مامۆستایانە وایە یعنی باری گوزارانمان باش نییە و پێویستمان بە موچەیە، بەڵام بۆ منداڵی کورد ببیتە یعنی ئەو تەسحیەی بدا بۆ یعنی بۆ دوایە لەگەر قوتابخانەکانی کە بۆ نوسمەی عەرەبی، تورکمانی، سریانی ئەوانە دەوامی خۆیان بکەن و تەلەبەکانیان بەرەو پێش بچیت و خوێندن بەرەو پێش بچیت و سەرکەوتوو بن و بۆ ئیمە بەدوا بکە من لەگەرەوەی نیمە بەڕاستی بایکۆت بکەن. تاکە سیما تاکە ئومێدمان بێ لەم شارەیە خوێندنی کوردیە، یعنی خەڵکێکی نەار ئێمە کەوتونێتە شارێک و نازانین چێ خۆشمانی و چێنا حەزی پێمان نییە، ئێ ناکرێت ئێمەش کەس بێنین بە خوێندنی کوردی. خوێندنی کوردی لە کەرکووک لە دوای ساڵی 2023 کرایەوە. ژمارەی قوتابیانی ساڵ لە دوای ساڵ سەرباری دۆخی سیاسی لە زیادبووندایە و ئەم ساڵیش 105,000 قوتابی لە 535 قوتابخانەدا وانە بە زمانی کوردی دەخوێنن و 42 باخچەی ساوانیش لە شارەکە لەسەر هەمان سیستەمی خوێندنە.